بەڵێ کاگاراز لە هەفتەی ڕابردوو پاش ئەوەی کە لە دادگایی باری کەسەتی سلێمانی بڕیاری دەدا لەسەر هەڵوەشاننەوەی ناسنامەی بابڵین ناساندنی باوانی مریەم یا هاوناز کاردانەوەیکی زۆری لێکەوتەوە ئەما جا دەمەوێت ئەو پرسیارە بکەم لە ناو هەڵەبجە بە تایبەتی لە ناو ئەو خێزانانەی کە خۆیان منداڵیان دۆزراوەتەوە و یاخود بە پشکنینی دی ئێن ئەی منداڵەکانیان دیاری کراوەکە کێیە چ جۆرە کاردانەوەیەکی هەبوو؟ سپاس بۆ بەڕێستان، سپاس بۆ بەرنامەکەتان. دیارە لە ناو هەرێمی کوردستان ئەوەندەی ئێمە ئاگەردار بین چەند شوێنێکی تایبەتی هەیە کە پشکنینی دی ئێن ئەی هەیە و ئەو کەسێکی کە دی ئێن ئەی کردووە کە کاک دکتۆر فەرهاد خۆبەخشانە کارەکەی کردووە، بەڵام ئەوەی جێگەی دڵگرانیە لە کەیسی مریەم و دواییش هەندێک کەیسی تر هەیە کە بۆتە کێشە بۆ خێزانەکان و پێچێ ئەمە سەرەتایەکی زۆر خراپە کە بێمتمانی لە ناو هەڵەبجەیەکانە دروست کرد. ئێمە ئەوەندەی تێبینیمان کردووە لەو 73 خێزانەی کە چاوەڕێی دۆزینەوەی منداڵەکانیانەکەن بێئومێدیەک بە هەموویانەوە دیارە، گومانیان لا دروست بووە. چۆنە بێ فاسێک دی ئێن ئەی بۆ خێزانێک بکرێت ئێستا منداڵەکە بەو شێوە دەرنەچووە، دڵتەگی لای ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنیش دروست بووە. باشە، وتت یعنی کێشە بۆ خەڵکی کەش دروست بووە لە قسەکان تا باسی ئەوەت کرد، یعنی جگە لە مریەم کەسێکی کەش هەیە کە گومان لە دی ئێن ئەیەکەی بکرێت؟ دیارە بۆ خۆتان باشە زانە ڕاگەیاندن دەورێکی باشی هەیە لە گەیاندنی هەواڵەکان بە هەموو دنیا. کاتێک کە ئەم ئافرەتە مریەم سکاڵاکەی نەکردووە، پێم خۆشە ڕوونکردنەوەیەک بە مریەم سکاڵاکەی نەکردووە، ئەم خێزانەی کە مریەمیان وەرگرتووە سکاڵای ئەوەیان کردووە کە ئێمە گومانمان لە دی ئێن ئەیەکە هەیە و گومانمان لەوە هەیە کە ئەمە کچی ئێمە بێت. باشە، لەسەر بنچینەی چی ئەوان دەڵێن کە گومانیان لە دی ئێن ئەیەکە هەیە؟ ئەوەندەی زانینی هەیە لە ڕاگەیاندنەکان و لە خودی خۆشیانەوە وەرگیراوە، جیاوازی لە تەمەنەکە هەیە وەک باسەکرێت و هەندێک لە خزمەکانی خۆشیان لە بلەولە ئەڵێن گوایە مریەم کاتی خۆی تەمەنی 2 ساڵان بووە لە ئێمەون بووە، ئێستا منداڵەکە وێنەی هێنراوەتەوە لە خاکی ئێرانەوە و مریەم خۆشی هەندێک بەڵگەی پێیە، تەمەنی لە نێوان 3 بۆ 6 مانگان بووە. دیارە ئەمە جیاوازیەکە کە بۆ بە سەرەتایەکە گومان دروست بکات و باشە کاگاراز جگە لەو پشکنینەی کە لە هەرێمی کوردستان کردویانە هەوڵیان داوە لە شوێنێکی کە پشکنینی دی ئێن ئەی بکەن، چونکە وەکو دەزانین ئێستا پشکنینی دی ئێن ئەی یان شتێکی زۆر ئاساییە، لە هەموو شوێنێک دەتوانرێت بکرێت. بەداخەوە ئەمە کێشەیەکی سەرەکیمانە هەیە کە لایەنێکی پەیوەندیدار نییە بەڕاستی بێتە سەر خەت کە ئەم کەیسانە لە ئەستۆ بگرێت. ئەگەر ئەم کەیسانە مناڵێکی مەسوولێک وایە ئێستا دەیان 1000 دۆلاری بۆ سەرف کرابوو، ئێمە نەک لە ناو هەڵەبجە لە هەموو کوردستانایی کە لەو کێشانەی کە هەمانە هەم بە هەڵەبجە و هەم بە ئەنفالیشەوە هەم بەو شوێنانی تریش تەنها ئێمە مناڵی وتبووی ناو هەڵەبجەمان نییە، ئێستا بۆ خۆت باشە زانی شنگالی ژەیەتی دەبێت حکوومەت هەمیشە ئەمانە ئەگەر بودجە بۆ زۆر شت دەبێت بۆ دۆزینەوەی مناڵە وتبووەکان ببێتە کەیسێکی سەرەتایی. ئێستا ئەتوانی مریەم ناو بنەی ڕۆژی وتبوونی مناڵە وتبووەکان بەڕاستی لە ساڵیادی ساڵانی مناڵە وتبووەکان کە لە جیهانە بۆتە ڕۆژێکی جیهانی داوای وەرگرتنەوەی پێناسە لە مریەمە کرێت. ئەمە مافی خۆیان ئەو خێزانە کە گومانیان لە دی ئێن ئەیەکە هەبێ، گومانیان لەوە هەبێ کە ئەمە کچی خۆیان دەبێت و تاوانی ئەو خێزانە نییە کە ئەم مناڵەیان پێبەخشراوە. بۆیە پێویستە ورتر قسە لەسەر ئەو مەسەلەیە بکەین. باشە کاک ئاراس، هەتا ئێستا چەند مناڵی تری ونبوو هەیە؟ یانی کە ئامارێک هەیە لەبەردەستە ئێمە بزانین چەند مناڵ هەیە کە ونبوون و خێزانەکانیان چاوەڕێی ئەوە بکا کە مناڵەکانیان بگێڕدرێنەوە؟ هەر بۆ زانیاری جەنابت، ئێستا وەک کۆمەڵێک قوربانیان لەگەڵ ڕێکخراوی ICMP نێودەوڵەتی لە هەوڵی کۆکردنەوەی تازەترین زانیاریان تا ئاماری دوێنی کە من ئیمڕۆ بە جەنابتانی ڕاگەیەنم 179 منداڵی هەڵەبجە دیار نییە کە 73 بنەماڵە داوای ئەوە کە ئەنسکاڵایان تۆمار کردووە لە دادگای هەڵەبجە کە مناڵی ئێمەش دیار نییە. لە ڕابردوو 9 مناڵ هاتووەتەوە، هێرۆخان 9 مناڵ هاتووەتەوە هەڵەبجە و 7 مناڵی تر ئێستا ئامادەیە کە داوای پشکنینیان کردووە، یانی دەنگ و ڕەنگ و بەڵگەیان پێیە کە کەسوکاریان نازانێکەیە، بەڵام تا ئێستا دیعایەوە نەکراوە. باشە، حکوومەت هیچ هاوکاریەکە کا بۆ ئەم پشکنینانە بۆ هاوکاریکردنی ئەم مناڵانەی کە دەڵێن کە جەناب دەڵێت تا ئێستا 7 مناڵی تر ئامادەیە کە پشکنینیان بۆ بکرێت، هیچ هاوکاریەکە لەلایەن حکوومەتەوە؟ ئەوەی کە هەیە لەلایەن حیزبەوەیە من بەئاشکرا پێتان هێڵێم حکوومەتی هەرێمی کوردستان لە ساڵانی ڕابردووە دڵمان خۆش بوو کە
کۆمەکێکی سندوقی کەسوکاری شەیدان هەبوو لە دە ساڵی رابردووە کە بڕێپارێشە بوو لەو سندوقا. ئێمە چاوەڕێمانە کرد کە وەزارەتی شەیدان ئەو بودجەیە بگرێتە ئەستۆی خۆی، بەڵام بە وەزارەتی شەیدانیش بەڕاستی کاتێ داوا لە وەزارەتی داراییەکات زۆر درەنگ باشە، تایسە نەهات ئێمە بودجەمان لە وەکو کۆمەڵەی قوربانیانی هەڵەبجە وەکو کۆمەڵەی قوربانیانی هەڵەبجە جەنابتان بابڵێین بە فەرمی داواتان لە حکومەت کردووە لەم دۆستیانەدا هاوکاری بکات. ئێمە لیژنەیەکمان دروست کردووە بە سەرپەرشتی کاگالی جەنابی محافظی هەڵەبجە و بەڵێ ئەندامیەتی کۆمەڵەی قوربانیان و دادگای هەڵەبجە کە بەڕەسمی ئێستا هاتووەتە ناو کەیسەکە و نوێنەری مناڵەوەندبووەکان لەگەڵ تەندروستی هەڵەبجە ئەو لایەنە مەعنییانە بڵێ بەڕەسمی داوا لە حکوومەتی هەرێمی کوردستان کراوە لە ساڵی پارەوە تا ئێستا حکوومەتی هەرێمی کوردستان بودجەیەکی دیاریکراوی دەستنیشان نەکردووە. دوو گرفتمان هەیە، یەکەم بودجەیەکی دیاریکراو نییە بۆ پشکنینی دی ئەن ئەی مناڵەکان، دوو تا ئێستا هیچ وڵاتێک دیاری نەکراوە کە چه کۆمپانیایەک چه نەخۆشخانەیەک چه شوێنێک لەسەر ئاستی دنیا ئامادەی تایە کە بێ پشکنین بۆ مناڵەوەندبووەکانی هەڵەبجە بکات. تەنیا ئەمە سەرەتایە کە خۆ ئەگەر بێت لە داهاتووە ئەگەر کۆمپانیایەک یا نەخۆشخانەیەکی ڕسمی هەبێ ئەو جیاسە پێشکەوتوانی کە لە ئاستی نێودەوڵەتی هەیە دادەهێنەوە پشکنین دی ئەن ئەی ئەخیر مەرحەلەی لێکۆڵینەوەیە لەسەر ئاستی دنیا بە پێچەوانەوە لە هەرێمی کوردستان بە یەکە مەرحەلە ئێمە لێکۆڵێتەوە. دەبێت ئەو کەسانی کە دێنەوە ادعای وایە کرد کە ئەمانە مناڵی هەڵەبجەین، پێش هەموو شتێک ئەمنی قەومی لە ڕووی ئاسایشەوە لێکۆڵینەوەیەکی جددی لەسەر ئەمە بکرێت لەکوێوە هاتووە، چۆن هاتووە، چۆن پەروەردەکراوە، لە چ وڵاتێکا بووە. ئەمە ناکرێت بە ڕێکخراو ناکرێت ڕێکخراو هاوکاریکەر و دەگەیەنەرە ئەوە ئیشی وەزارەتێکە بکە ئەندامەتی تایە دەبێ وەزارەتی دارایی دەستکراوە بێت، دەبێ ئەنجومەنی وەزیران دەستکراوە بێت لە ئاستی مناڵێکا کەو نەبێت مناڵێک لە شوێنێک نەبێت دەیان ڕێکخراو دەیان وەزارەتی حکومی هاوکاریەتی بەداخەوە لە هەرێمی کوردستان. ئەمەی مریەم بووە کۆسپێکی زۆر گەورە هەم بۆ مریەم هەم بۆ ئەم خێزانی کە ادعایەوە یانەکرد ودرایەوە پێیان هەم بۆ کۆم مایکرۆجینەکە هەم گەورەترین کێشەش بۆ ئێستا بێمتمانەیی لەناو کەسوکاری مناڵەوەندبووەکان بووەتەوە. من بۆ خۆم دوێنێ دیعایەوەم کرد ئەگەر خوشکەکەم بێتەوە وەری ناگرمەوە، ئەگەر خوشکەکەم بێتەوە لە خاکی لە هەر شوێنێکەوە. لەبەرەوەی ئەگەر پاسێک بۆ شێوە دەرچوو بێت لە بینی سێ خێزان و چوار خێزانە گومان دروست ببێت بە چ ئومێدێکەوە من چاوەڕێەوە کرد کە ئەگەر کچێک یا کوڕێک بێتەوە بیخەمەوە ناو خێزانەکەی خۆم و دوایی جارێکتر ئەو مناڵە لە من دەرنەچێت کە سوکاری من دەبێت. بەڕاستی لە ڕووی دەروونیەوە تاثیراتێکی زۆر دڵتەنگی لەسەر ئاستی هەرێمی کوردستان دروست کردووە بە تایبەت خەڵکی هەڵەبجە و مناڵەوەند بووکان. بەڵێ کاک ئاراز عابد، جێگری سەرۆکی کۆمەڵی قوربانیانی هەڵەبجە و هەروها بەرپرسی تاقانەکانی هەڵەبجە سوپاس بۆ ئەم دەرفەتات. سوپاس بۆ بەڕێتتان. سوپاس.